سلاطان ئەبێت ئەم کاتت هەم باش لە بیست چوونەوە یەکێک لە کێشە بربڵاوەکانی مرۆڤایەتی بەشێکی گشتی هەموو مرۆڤێک لە هەموو جیهاندا لەم سەردەمەدا بەڵام لە بیست چوونەوەی ئێستا ڕووی لە گەنجان و ئەو کەسانە کردووە کە کێشێکی تەندروستی واشیان نییە بەردەوام دەڵێین لە بیرمان چوەتەوە کە بۆ نمونە مۆبایلەکەمان لەکوێداناوە کە بۆ نمونە دوێنێ ئێوارە چیمان خوارد جوامن لە بیرمە دوێنێ ئێوارە چیمان خواردووە مەسەلەن هۆکارەکە چییە؟ چی بکەین بۆی یادەوەریمان بەهێستکەین چی بکەین بۆەوەی لە بیست چوونەوە کێشێکی بەردەواممان نەبێت بە تایبەتی لە تەمەنی گەنجیدا بۆ گفتوگۆکردن لەسەر ئەم تەوەرە دکتۆر ئازاد حەسەن پستۆری نەخۆشەکانی مێشک و دەمار لە ستۆدیۆ لەگەڵمدا دکتۆر بەخێر بێت زۆر سپاس بۆ دەرفەتە سپاسەکەم سڵاو بۆ بینەران و گوێگرانی بەرنامەکەتان بە هیوای تەندروستێکی باش زۆر سپاس دکتۆر ئازاد ئێمە لە تەمەنە جیاوازەکانیشدا ڕوبەڕووی لە بیست چوونەوە دەبینەوە هۆکار چییە لە بیست چوونەوە نەخۆشیە حاڵەتە و هۆکارەکەی چییە لە بیست چوونەوە حاڵەتێکی فسیۆلۆجیە هۆکارەکەی دەکرێتە بە شێوەیەکی سەرەکی دەکرێتە دوو جۆری فسیۆلۆجی و جۆری نەخۆشی ئەوەی فسیۆلۆجی بە هۆکاری تێکچوونی فسیۆلۆجی لەشی ئینساندا پەیوەندی بە خەوە هەبێ گرنگترینیان خەوە حاڵەتی دەرونی جایاوە تا کەسەکە باری دەرونی نەخۆشی دەرونی هەیە یا هەر هۆکارێکیان تێکچوونی باری دەرونی شڵەژانی دەرونی هەڵچوونی دەرونی جەنجاڵی ژیانی ڕۆژانە و سەرقاڵی کێشە دەرونیەکان و پەیوەندی بە تێکچوونی سووری ژیان سووری ژیان کە لە خەو خۆراک و لەو پەیوەندی سووری ژیانەکە کە ناڕێکی و پەیوەندی بە خۆراکەوە هەیە ئەوە بارە فسیۆلۆجیەکە بارە نەخۆشیەکە بە شێوەیەکی گشتی دەکرێتە دوو بەشەوە بەشێکیان هەیە کە پەیوەندی بە تریتە بڵواتە چارەسەری هەیە و دەکرێت چارەسەرۆگی و بارێکی کەشیان هەیە کە بەداخۆ تاوکو ئێستا چارەسەری نییە تەنها نیشانەکانی کەم دەکرێتەوە ئەوەشیان پەیوەندی بە نەخۆشی وەکو ئەوەی ئەلزهای مەڕ و هەندێک ئەوانی کە دووبارە تووشی جەڵتەی مێشک دەبن و تووشی نەخۆشی لە بیرچوونەوە دەبن باشە جارێبانەی لەسەر نەخۆشیەکان ئەوەی کە پەیوەندی بە لایەنە فسیۆلۆژیکەوە هەیە کە بەشێکی زۆری خۆمان دەتوانین پێشگیری لێ بکەین خۆمان دەتوانین ڕێگری لە ڕوودانی بکەین هۆکارەکان چین و چۆن چارەسەریان دەکەین یا چۆن ڕێگریان لێ دەکەین گرنگترین شت هەروەک گوتم خەو هەوڵ دەین خەومان ڕێک بێ خەوێکی تەندروست بێ ڕێکواتە چی خەوێک کە بە پێی تەمەند دەگۆڕدرێت بەڵام بۆن مونە لە کەسێکی گەنجدا لە هەشت کاتژمێر کاتژمێر کەمتریان زیاتر قەیناکە بەڵام نزیکی شەش بۆ هەشت کاتژمێر بخەوێ و هەوڵدا خەوەکە لە کاتێکی گونجاودا بێت زیاتر خەوی شەو بێ نەوەک خەوی ڕۆژ بەداخەوە گەنجەکان ئێستا بەهۆی سەرقاڵیان و بە هەر هۆکارێکەوە بێ خەوەکەیان گۆڕیوە لە زیاتی خەوی شەو کردویانەتە خەوی ڕۆژ وا باشترە خەوی شەو بێ لە شەویشدا وا باشە سەرەتا تای شەو بێ خەوەکە نەوەک لە کۆتای شەودا بێ لەبەربوونی سەرەتای شەو واتە دوای کاتژمێر و ساعت نۆ بەرەو سەر هەتاوەکو دوو ئەو وەختانە وەختێکی گونجاوە لەبەربوونی مادەی میلاتۆنین کە لە وەختانەدا دەردەدرێت لەو کاتانە کە یارمەتی خەوی ڕێک دەدات بۆیە لەو کاتانە زیاتر باشترە و هەوڵ دەین لە یەک کاتدا بخەوین بۆ نمونە هەوڵ دەین سلیپ سایکل واتە سووری خەومان ڕێک بێ هەوڵ دەین هەموو کاتێک بۆ نمونە کاتژمێر نوێ کاتژمێر دێ لێ کاتە نەوەک شەوێک کاتژمێر دە بخەوی شەوێک ڕۆژی کە کاتژمێر دوو بخەوی ڕۆژی کە کاتژمێر تێک دەچی کە تۆ هەوڵ دەی ڕابی لە یەک کاتدا ئەوە زۆر زۆر گرنگە خەوڕێکی واتە هەر کەمخەوی ڕێخستنی کەمخەوی نییە ئەگەر کەسێک زۆریش بخەوێت خەوەکەی هەر ناڕێکە بێگومان زۆر خەویش هەر ناڕێکە دەبێت خەوێک بێ ئەو سوورانی کە لە خەودا بەکارن سووری دریم و نەندریم سایکل بە تابەتی دیپ سلیپ کە ئەوەی خەوی قوڵە کە زۆر زۆر گرنگە لەگەڵ ڕیم بۆیە هەوڵدا ئەو سایکلانە تێپەڕێن نەوەک ئەتۆ لە سایکلانەش واتە دەپەڕێندرێن بەوەی سادەی کەینەوە کەسەکە زوو بخەوێت
اگر ساعت نوش نخواهد، اگر دش نخواهد، خوی آن زبان مونه بتواند بخواهد. و تا چندی زودتر بخواهد باشتره. و چند زودتر بخواهد باشتره. باشتره. پس خودتن جینگه که جینگه خواه که جینگه که تندروز بید. جاو جاو اوشتان سرچاوی الکترونی کن کمتر بکن به تایبتی اصلا گنجان در سرچاوی الکترونی زور بکرده یعنی موبایل و او سوشال میدیا و چاعت اوشتان پیش خودتن نکرد بکر چکاتی او سوشال میدیا بلانی که مدو کجمیر کاریگری هی بون منه من اصلا موبایلیم بکاره ناوه سوشال میدیا تا دو کجمیری که او کاریگری دمینه تو تو بدیار خو راوستاوی موبایل بکرده یعنی سوشال چاتینگ دکه اوکات خوکت تندرست نابه کاریگری هر دمینه بایه جنگه که تندرست پیش خوکه زور زور گرنگه و لیک کاتا حولدی کاتی که دیاری کرا و کاتی که خوکت دکتر آزاد ای اوی که بدیار موبایل و چاتا و یا بدیار کامپیوتر که یا لپتوپ که یا ایپاد که یا خوی لیده که بید او خوی خوی که تندرست دبید بیگو من خوی که تندرست نیه چونکه او موبایل و او پیوندیانه لرلریان هی کاریگریان هی لسر لرلری میشک چونکه میشک به شوی لرلر کرده کات و او سرچاوانش لرلریان هی جاو جاو دروزه که خوی چی نه تندروزه واده که کسه که اوی که دیپ سلیپ نه گهتا خوناقی دیپ سلیپ تنها لخوناقی خو قولکه که شوی پیلیده شوی پیلیده بلا زور پیویسته بو هم با جسته و هم با میشکش بوده زور باشه خو تو خو دبیت خو یکی رک بیت دوای او با اوی توشی لبیشتونو نبینی یا لبیشتونو چهار سر کهین چی دیکه گرنگا؟ باری درونی باشا. باری درونی دبی هول دین لش لجانو هالشونو لو باری درونی خومن رزگار کن پیوندی کو ملاقات کن پیوندی که تندروز بین که شکانی که جانی روزانه توجد بین هول دین که شکان من سر سر کن هول دین لعن نگت و کن دور کن و همیشه هول دین لعن پوزت و کن بیر بکن و بشه وی پوزت بیر بکن و وی جیگیری باری درونی کاریگری راست و خویه لسر تندروزی کس که و لسر ببیر هنان و پیوندی روزانه. باشه. دوای او برای درمیش مازنی. ورزش و خوراک. باشه. ورزش کردن به شیوه چی برداوم به شیوه چی رکوپیک بگومن کاریگری چی راسخوی هی بون من ورزش دبیت هوی خوابونوی مسئول که کن دبیت هوی دردانی ماده اندورفین و ماده دوپامین و چندین ماده که اوانه هم آزار نهین هم حزب خوابونو دکی هم بری چی زیادتر لی اکسیژین و لخوین بود دماغ ده چید که بگومن خو دماغ که زیادتر اکسیژینی بود چو زیادتر خوینی بود چو دماغ کت چالاکتر دبید تو کاری باشتر دبید لبیر هنان و لفرمانی میشک دار بایا ورزش کاری که زور پیوسته و جنگه او جنگه کلی دار بونمونه اگر لجنگه که جاو جاو پردنگ بی لوانه او کسا سود نبینه بلا مگر لجنگه که گونجاو بی لجنگه که کمتر جاو جاو دنگ دنگو همین بی بگو من کاریگری باشه ده بید چون که اکسیژین یکی که لپی که حتی سرکه کن چون دلی خو خوراکش اکسیژین یکی که گرنگترین پیوستی کنی مشک مشک خانکانی مشک پیوستی هم با اکسیژین و اگر اکسیژینی که باشه به جنگه که تندرز بی اکسیژینی باشه ده بید تندرزی زیادتر باشه ده بید زور باشه اصلا که نزیکین لتاقی کرنوکانی کتایی ام هنگاوانه قطابیه که خویند کارک، امهن گاوانت جبه جب کرد سودی لیور دگرید با اوی اوانانه که دی خویند لنیو امتحانیش دا لنیو تاخی کرنواش دا لحولکانی تاخی کرنوا ببیری بینوا و زانیاری اکانی لبیر نچنوا بله بیگو من هر وکو گوتم لان فسیولوجی که خوی چی تندروست خواردنی چی تندروست ورزشی که ریگ بپی گونجاو و او شتانه که خوراکی که تندروزه بی یارمتی میشک داد با ببیر هنام بلا همچن و لهموی گرنگتریش باری درونی کسی که قطابی هم خویند کاره ده بی مطمئنه بخود بید چند تو مطمئنت بخود بید چند لینی درونی خود جگیر بکی بیگو من پروسی ببیر هنان و پروسی ببیر هات نوکت به هستر ده بید چون که کاتی که مروف لحالتی شلاجانی درونی داده بی و لحالتی ده بی دبیت کردنی سمپاتاتیک و پارا سمپاتاتیک سمپاتاتیک اوی که دل فایت و فلایت و اتا لحال چون لو کات دا که تو باری درونی ناجه گیر سمپاتاتیک فایت و فلایت ایش دا که و اتا شلاجانی درونی حالتی عقلی منطقی ایش ناکد
يعني بس عقلي عاطفي إيش ذاك لو كانت ذاك تو عقلي منطقد بيوست بيوست ببير هنا نو بيوست بوش تاني كلا رجعنا ده بكار هنا وإنسان هولدي باري دروني كتجيل بيت أو عقل عاطفي ك كهالشونو شلاجانو باور بخونا مدور كويته بير هنا نو كي زياتر ده بيت شون كميشك تشيب خيناوت أو الدخاتو بود بود دكاراتو بود بيم متمني توابي بكي ولا باري دروني كتجيل بكي زور باشا كسيك دلات من دەتوانم خەوم ڕێکخەم دەتوانم وەرزش بکەم دەتوانم خۆراکیشم ڕێکخەم بەڵام هەر بیرچوونەوەم هەیە گەنجیشەیش نەخۆشێکیشی نییە پەیوەندی بەبارە دەروونیەکەەوە هەیە بۆ منە کەسەکە زۆر بیر دەکاتەوە بیری لای موچەیە بیری لای کێشە ژیانیەکانە بەشەیەکی گشتی چی بکات ئەمانەی تر خەوڕێکی وەرزش و خۆراک هاوکاری دەکەن بۆ سەقامگیربوونی بارە دەروونیەکەشی بێگومان یارمەتی دەدەن بۆن منە وەرزش کە چەند تۆ وەرزش بکەی باری دەروێت هەز بە ئارامی دەکەی هەز بە ئەو شڵەژانی دەرونیە ئەو کێشە و ژیانی ڕۆژانەکەن کەمی دەکاتەوە ئەو خاڵانێک کە باسمان کرد هاوکاری باشی بارە دەروونیەکە دەکەن بارە دەروونیەکەش هەوڵدا ئەو کاتێک کە لە ناو کێشەکەدا لە کێشەکە بەڵام کە لە کێشەکە دوورکەوتەوە تەنها بۆ ماوەکی کاتی بێت نەوەک لەگەڵ خۆیدا هەمیشە لەگەڵ خۆیدا بهێڵێتەوە یعنی ئێستا من لە ناو کێشەکەدام کێشەکە چارەسەر بوو دوای ئەوە ناکرێت مرۆڤ لە ڕابردوودا بژی ناکرێت لە ناو کێشەکان چونکە تو تەنها کات کوشتنە و تەنها کاریگەری خراپی لەسەر کەسەکە دەبێت ئەگەر ئەو هەوڵدا ئەو لەو کاتەدا نەژی لە ناو کێشەکەدا نەبژی زۆر یارمەتی دەدات و دەتوانێت پرۆسەکە بەباشی یان ئەو بیرهێنانەوەکەی بەباشی ببربێتەوە و چەندین هۆکاریکەشێ بۆ ببیرهێنان بۆن منان بە شێوازی نووسین یان بە شێوازی گفتوگۆکردن لەگەڵ هاوڕێکانی ئەو کەسانە یان دووبارەکردنەوەی پرۆسەکە ئەو شتانە هەموو هاوکاری دەدەن کە چۆن بتوانی و تەشبیهکردن ینی بە شێوازی مەسەلەن بە شێوازی ئەرقام دەتوانی تەشبیه کاشتەکان یان بەپی شوێن تەشبیه کابووی یارمەتی دا و کورتی کاتەوە ئەو شتانە بووی لە کاتی تاقیکردنەوەکان بە بیری بێتەوە باشە هیچ ڕاهێنانێکی تایبەت هەیە بۆ مێشک کە وا بکات یادەوەری بەهێز بێت مێمۆری بەهێز بێت زۆر جار ئەمانە بڵاو دەکرێنەوە ئەم جۆرە ڕێگە و بە شێوازی ڤیدیۆ لە سۆشال میدیا ئەوانە ئەمانە تا چەند زانستین ڕاهێنان هەیە یادەوەری بەهێزکات ئەوە زیاتر دەکەوێتە یەکەم شت لە هەموو شت وە خاڵەکان کە باسمان کرد لانی فسیۆلۆجیەکە خە و خۆراک و باری دەرونیە ئەوە لە هەمووی سەر گرنگترە دوای ئەوە ئەو یارمەتی دەدات لەبەر چی یارمەتی دەدات ئەو شتە یەکەم شت متمانی بە خۆی پەیدا دەکات بیرهێنانەوە زیاتر پەیوەندی بە متمانەوەی تۆ چەند متمانەت بە خۆت بێت چەند متمانەت بە مێشی خۆت بێ بێگومان ئەو بەبیرهێنانەوە پرۆسی بەبیرهێنانەوە کە باشتر دەبێت بۆیە ئەو ڕاهێنانە یارمەتی ئەو کەسە دەدات متمانەی بخۆی ڕاهێنان هەیە بۆ ئەوی یادەوەری بەهێز بێت بەڵێ هەیە بەڵام ئەوەش نسبیە لە کەسێکە بۆ کەسکێ دەگۆڕێ لە حاڵەتێکە بۆ حاڵەتێکە دەگۆڕێ و چەندێتی بەکارهێنان بەڵام گرنگتریش چییە هەدە ئامانزی لەوەدا متمانە بە خۆدا پەیداکردنە چونکە ئەوانی کە زۆربەی لەبیر دەکەن متمانیان بخۆیان ترسیان هەیە ئەو ترس و دڵڕاوکێ و شڵەژانە وای لێ دەکات ئەوەی کە دەشیزانی لەبیر چێتە دوات بۆن منە لە کاتی امتحاندا دوات دێتە دەدەوڵا هەموو دەزانی بەس ئەو کاتی لەبیرنەوە لەبەرچی لەبەر متمانەکە و لانە دەروونەکەی ئەو ڕاهێنانان یارمەتی دەدات کە زیاتر بێت و واشی دەدات بە شێوازی تەکنیکی نوێ کە یارمەتی دەدات بۆ بەبیرهێنانەوە بێگومان بۆن منە بە شێوازی ئەرقامە یان کورتکردنەوەیە یان هەندێک هۆکار ئەوەیە یارمەتی دەدات هەر لەسەر لانە دەروونیەکە بێگومان دڵڕاوکێش کاریگەری هەیە بێگومان دڵڕاوکێ و شڵەژانی دەرونی کاریگەری ڕاستەوخۆی هەیە زۆر زۆریش کاریگەری هەیە زۆر باشە بۆ ئەوانەی دیکە کە توش بووی نەخۆشیەکەن بۆ نۆکو ئەلزهایمەر ئەوانە پێویستە بڕۆن لای پزیشکی پسپۆر بۆ ئەوەی چارەسەری پزیشکی وەربگرن هیچ ڕێگەیەکی دیکەی چارەسەری هەیە یان بەس ئەو بچنە پزیشکی پسپۆر و ئەو بارانەی کە ئەوکن و دەبێت جیاوازیش بکەین لە نێوان لە سە حاڵەتێکی لە بیرچوونەوە فکر دەکەین ئەم بیر دەکەینەوە ئەوە پەیوەندی بە نەخۆشیەوە بیان بیرچوونەوەکی ئاسایی بێ ئەوانەیە کە بیرچینەوەی نەخۆشی ئەلزهایمەرە هێنەیە چەند نیشانەیەکیان هەیە بۆن منە بیرچوونەوەکەی ئەوەی کە کەسی ئاسایی بیر دەکات دەزانێت لە بیرچێتەوە بەڵام ئەوەی ئەلزهایمەرە نکوڵی دەکات لەوەی کە لە بیرچێتەوە نازانێت کەشتی لە بیرچێتەوە دووەمیان ئەوەی کە بیرچوونەوەی ئاسایە دیتەیڵەکەی لە بیرچێتەوە یعنی مەسەلەن دەزانێت کە چۆتە بازار شتێکی بەڵام وردەکاری پرۆسەکەی بەبیر ناتەوە نازانێت ئۆتۆمبیلەکە چ بوویان چە ڕەنگێک بوو بەڵام دەزانێت چۆتە بازار دەزانی بە ئۆتۆمبیل بوو دەزانی کێسەوە وردەکاری بەڵام ئەوەی
ئەوەی ئەزایمەر هیچ وردەکاری بەبییر ناتو. ئەنی نازانێت کە چۆتە بازار لەگەڵ چێدا بوو هیچ وردەکاری. و کاتێک کە یارمەتی دەدەی بەوەی بەبیری بێتەوە مەسەەن تو چۆیسی دەدەێت دەڵێ ئەوە ئەوە محەممەد و عمەر و عوسمان لەو یانە یەکێکیان بۆ دەزانی چێ بەڵام تو هەر دەناکوێت و هیچ ئاسانکاری بۆ ئەوە نابێتکە ئەوە بەبییر هێنانەوە زۆر باش ئەمانەی دیکە کە کرمان بۆ پەیوەندی بە ستایلی ژیانەوە هەبوو خەو خۆراک و وەرزش و ئەمانە کاریگەری دەبێت لەسەر درەنگخستنی یا ڕێگریکردن لە توشبوون بە نەخۆشیەکە لە داهاتوودا بەڵام بگومان کاریگەر ڕاستەوخۆ دەبێت کەسێک نەوێت تووشی ئەڵزهایمەر بێت بێوێت خۆی پارێزی لە توشبوون بە ئەڵزهایمەر بۆنە شێوازی ژیانی تەندروست کات دوور دەکەوێتەوە ڕێگری دەکات لە توشبوون پێی بێگومان یەکەم شت دوور دەکەوێتەوە دووەم شت کە کاتێک نیشانەکان بن نیشانەکانی بە هێواشتر بە دیار دەکەوێت و کاریگەری لەسەر ژیانی ڕۆژانە و لەسەر لایف ستایلی کەسەکە کەمتر دەبێت بێگومان کاریگەر ڕاستەوخۆیە زۆر سوود بەخش دەبێت بوو کەسەکە زۆر سپاس دەکەم تۆر ئازاد حەسەن پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمار سپاس زۆر سپاس لەگەڵم بووی سپاس بۆ ئێوەش کە بە دیارمانەوە دانیشتوون دەگەڕێمەوە لای هاوکارانە